سڵاوتان لێ بێم کاتتان باش ماوەیەک لەمەوە بەر وەفدێکی حکومەتی عێراق بە سەرۆکایەتی کازمی چوو بۆ واشنتۆن لە ناو وەفدەکەدا وەفدێکی هەرێمی کوردستان هەبوو ئێمە یەکێک لە ئەندامانی وەفدەکە کە لاوک سەڵاح بەڕێوەبەری نووسینگەی جێگری سەرۆکی هەرێمە گفتوگۆیەکی لەگەڵدا دەکەین با بزانین لەگەڵ ئەم سەردانەیاندا بۆ واشنتۆن هەرێمی کوردستان لەکوێی گفتوگۆکانی نێوان عێراق و واشنتۆندا بوو و بە تایبەتی ئەو هەنگاوەی ئێستا ئەمریکا و عراق بۆ ڕێکەوتنێکی ستراتیژی دەینێن کاک لاوک زۆر زۆر سپاس بۆم دەرفەتە بالۆ پرسیارەوە دەست پێ بکەم جیاوازی تەشکیلی ئەم شاندەی عراق چی بوو بە تایبەتی بەشداریی کورد لەم شاندەدا چی کاریگەریەکی هەبوو لەسەر ئاستی گفتوگۆکان ڕۆڵی چۆن بوو شاندێکی گەورەی حکوومەتی عێراق کە نوێنەرایەتی هەموو ئاستەکانیە کرد چ ئاستی سیاسی چ ئاستی تەکنۆکرات لە ئەمریکا بوونیان هەبوو لە نێوانیاندا شاندی هەرێمی کوردستانیش هەبوو کە لە پێک هات بوو لە هەر سێ پێک هاتە سەرۆکیەکەی کە بەشدارن لە حکوومەتی کوردستانە ئەوانش بزوتنەوەی گۆڕان پارتی دیموکراتی کوردستان لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستان ئەوە پێکهاتەی شاندەکەت باس کرد بەڵام کاریگەری لەسەر ئاستی گفتوگۆکان چی بوو یعنی ڕۆڵی ئێوە چی بوو لەوێ بە قسەی هەموو ئەوانی کە لەوێ بوون هەم لە بیانییەکان لە ئەمەریکیەکان عێراقیەکان هەرچەندە شاندەکەی ئێمە بچووک بوو بەس کاریگەر بوو هەم لە ڕووی سیاسیەوە هەم لە ڕووی قسەکردن لەو مەلەفا تەکنیکیانەی کە لەوێ عرز کرابوون وەفدەکەی ئێمە هەموو ئەو شتانەی کە پەیوەندی بە بارودۆخی کوردستانەوەیە هەر لە مەلەفی پێشمەرگەوە هەر لە مەلەفی وزەوە و ئابوووریەوە تا دەگاتە مەلەفی مەدەنی کە پەیوەندی بە کەرتی تەندروستیەوەیە پەیوەندی بە خوێندنی باڵاوە هەیە دەورێکی باشیان بینی و توانیان نوێنەرایەتی هەرێم بکەن بە شێوەیەک کە بە قسەی هەموو لایەک ئانوت ئەوان خۆیان باشتر ئامادە کردووە لە کۆبنەوەکانە باشە کاک لاوک ئەو گرێبەستانی کە کراون چین خۆی ئێمە دوو پرسیارە با بزانین ئەو گرێبەستانی کە کراون چی گرێبەستیەکەن بەڵێ کاک بریا گرێبەست نین نۆ ئەوی پێی دەڵێن MOU یا دەشنامەی لێک تێگەشتن یا موزەکەری تەفاهم بۆ هەموو ئەو بوارانەی کە باسی لێوە کراوە ئامادە دەکرێت و ئەم دایالۆگە دایالۆگیشی کراوە بۆ وەکو پێشتر ئاماژەم پیاوە لە شوێنی تر بەردەوام دەبێت و بە ستراتیژیە دەیەوێت ئاستی پەیوەندیە دەرەکیەکانی هەردوو وڵاتەکە بخاتە دوای قۆناغی داعشەوە واتە ئاستی پەیوەندیەکان لە ئاستی ئەمنێتیەوە دەگوێزێتەوە بۆ ئاستی ئەوەی کە دوو دەوڵەت پەیوەندیان هەبێت عێراق کە سیادەی هەبێت و ئەمریکا بتوانێت وەکو وڵاتێک کە خاوەنی سیادە بێت پەیوەندی لەگەڵا بکات کاتە بەشی دووەمی پرسیارەکەم ئەوەیە هەرێمی کوردستان لەکوێی ئەو ڕێکەوتنە ستراتیژیە نێوان ئەمریکا و عێراقدایە هەرێمی کوردستان وجودێکی گەورەی هەیە بێگومان بەبێ لەو حساباتانایە بە دەلیلی ئەوەی کە ئێمە هەرچەندە لە عورفی دیبلۆماسیە لە بینی دوو دەوڵەتە بە حکوومەتی ناخۆیی حساب دەکرین بەڵام بوونی ئێمە لەوێ هەمووک چاودێر هەم وەک ئەوەی کە ئێمە هەرێمیشی فدرالین مافی فدرالیمان هەیە گرنگە ئەوەی کە ئێمە لەوێ چەختمان کردوە سەری ئەوەیە کە هەرێم خۆی شارەزای پێداویستەکانی خۆیەتی هەرێم خۆی دەتوانێت نوێنەرایەتی خۆی بکات بێگومان ئەوەش بەکارکردنی زیاتر ئێمە چەختمان لەسەرەوە کردوێتەوە هەموو لایکی چەختی لەسەرەوە کردوێتەوە کە پێویستی بەوەیە هەرێم وەکو چۆن بەخا پێویستی بەوەیە کە بۆ ئەوەی سیادە بێتە ئاراوە سەروەری بێتە ئاراوە پێویست بەوە ئەکات بیناکردنەوەی دەوڵەت توند و تۆڵکرێتەوە بە هەمان شێوە بۆ ئێمە گرنگە پرۆژەی چاکسازی بکەین هەموو لایەک کۆکن لەسەرەوەی کە بەڵێ پێویستمان بە چاکسازی هەیە لە هەموو بوارەکانە ئەو ئەرکەی کە دەکەوێتە سەرشانی هەرێمی کوردستان کە پێویستە بیکات لەم ڕێکەوتندا چییە؟ ئەم دایالۆگە ستراتیژیە لیژنەیەکی باڵای لێ ئەکەوێتەوە کە کورد بەردەوام دەبێت بەشدار ئەبێت لەوەیە پێداویستەکانی خۆی دەستنیشانی ئەکات هەماهەنگی ئەکات لەگەڵ لیژنەکانی بەغدایە بۆ ئەوەی پێکەوە ئیش بکەن ئێمە پێشنیاری ئەومان کردووە کە جۆرێک لە هاوبەشیکردنی یەکلایەنی یەکسانی هەبێت کە بتوانین پرۆسەکان وەکو دەڵێن لە ئەلفەوە تا کۆتایی
ئێمە بەشدار بینتیایە چونکە هەموو کەسێک خۆی شارەزای ماڵی خۆیەتی لە هەمووی گرنگتر ئەوەیە ئێمە پێویستمان بۆ لە ئاستی ئێستاە بۆ هەموو چه ئەکتەرە دەرەکێک سیاسیەکان بێت چ نەخۆیەکان بێت تەکیدمان لەسەرەوە کردوەوە پێویستمان بە خیتابێکی سیاسی میانڕەو هەیە بۆی ئێمە بتوانین ئەم پرۆسەیە کە دەستی پێکردووە لە کاتی جێبەجێکردنا بگاتە مەبەستی و ستراتیژی خۆی ئەو کاتەی ئێوە ڕۆشتەبوون پێشتر کازمی ڕایگەیاند بۆ حوزەیرانی ساڵی داهاتوو پێویستە هەڵبژاردنی پێشوەخت لە عێراق بەڕێوە بچێت ئەمەریکا بۆ چوونی چیە لەسەر هەڵبژاردنەکان بە تایبەتی هەڵبژاردنی پێشوەخت دەوترێت ئەمەریکا بودجەیەک تەرخانەکات وە کاوکاریکردن بۆ بەڕێوە چوونی ئەم هەڵبژاردنە بابەتێکی مەلەفە سیاسیەکانی کە باس کرا بابەتی هەڵبژاردنە وەک ئەوەی کە باس کراوە مانگی شەشی داهاتوو ئەبێت هەڵبژاردن ئەنجام بدرێت دە ملیۆن تەرخان کراوە بۆ ئەنجامدانی هەڵبژاردنەکان ئەو دە ملیۆنە ڕاستەوخۆ نادرێت بە حکوومەتی بەغدا بەڵکو دەدرێت بە یونامی سەرپەرشتی ئەوە ئاکات گرنگ لێستا ئەوەیە کە وەفدی عێراقی بتوانێت لەو ماوەی کە هەیە کارەکانی خۆی بکات بەرچاویان زیاتر ڕوون بێت پلانی باشتر دەستنیشانکردنی کارە تەکنیکیەکان وە تا ئەو کاتی کێت ئامادە بن بۆ ئەوەی هەڵبژاردنەکە ئەنجام بدەن لاوک زەمانەتی ئەوەی هەبوو کە ئەمریکانی دانی بەدانە زەمانەتێک بعد بەوەی کە هەڵبژاردنێکی نەزیح بەڕێوە بچێت لە عێراق ئەوە بەڕاستی پرۆسی سیاسی لە وڵاتێکە کە ناجێگیر بێت ئەکەوێتە سەر ئەوەی کە سبەینێ چۆن ئەو پرۆژەیە چاودێری ئەکرێت و ئەمەش ئەرکی هەموو لایەکە چه حکوومەتی عراقی بێت چه ئەو لایەنانەی کە پارە تەرخانەکەن بۆ ئەو پرۆسە لە کۆبوونەوەکەدا باس لە پێشێلکردنی سەروەری خاکی عراق کراوە بە تایبەتی لەم بردومان و ئەم بردومانەیە لەم دوایی هەم لەلایەن تورکیاوە هەم لەلایەن ئێرانەوە کە کراوە بۆ سەر خاکی عراق هەڵوێستی ئەمریکا چی بوو پەیوەندیەکی زۆر لە کێنراو هەیە لە نێوان چەمکی سەروەری عێراق ئەمە گرنگە و لە بەردەوامبوونی دایلۆگی ستراتیژی سەروەری عێراق وڵاتێکە سەروەری هەیە سەروەری خۆی هەیە و دەبێت بپارێزێت ئەمە گرنگە بۆ ئەوەی کە بتوانێت عێراق سەر لە نوێ لەسەر قاچ بوەستێتەوە و بتوانێت دەوڵەت ئەو ئەرکانی کە لەسەر شانێتی لە قۆناغەکانی داهاتووە بە ئەنجابی بگێنێ با دوا پرسیارم ئەوە بێ لە مەسەلە سەربازیەکەدا کە باس کرا بوو تا چەنێ باسی ئەوە کرا یعنی ئەمریکا پشتیوانی ئەوە بکات هەرێمی کوردستانیش پێی خۆش بێ هێزێکی هەبێ هێزەکە هێزێکی نیشتیمانی بێ مەبەستم ئەوەیە بڵێم تا چەنە پشتیوانی ئەوەیان باس لەوە کرا کە هەرێمی کوردستان خاوەنی هێزێکی پێشمەرگە بێت کە ببێتە هێزێکی نیشتیمانی لە هەرێمی کوردستان لە چوارچێوەی عراقدا لە پاڵ کۆبوونەوە فەرمیەکانە لەگەڵ کاربەدەستانی ئەمریکایە یەک دوو کۆبوونەوەی تریش کرا وەکو هەرێم هەموو پێداویستەکانی ئەوەی کە پەیوەندی بە هێزی پێشمەرگەوە هەیە ئالەنگاریەکان چارەسەرەکان پێشکەش کراوە و ئەو لایەنی کە لەگەڵ ئێمە پەیوەندیمان لەگەڵیانە کرد و چاوپێکەوتنمان لەگەڵاکردن خۆیان لێرە بوون وتیان ئێمە شارەزای گرفتەکانین و وەکۆکی لەسەر ئەوەی کە پێکەوە ئەو لێویەتی ئیشەکان ڕێک بخین زۆر سپاس بۆ بەڕێز لاوک سەڵاح زۆر سپاس دەکەین بۆ وەڵامی پرسیارەکانت سپاس بۆ هاتنتان سپاس بۆ ئێوەش کە بینەرمان بوون